ساتی هاتنە ژوورەوەی یاریزانانی تیپی ڕۆژنامەنووسانی کەرکووکە بە دەهۆڵ و زۆرناوە بۆ نێو گۆڕەپانی یاریگای کەمال سەلیم لە سلێمانی. دەیانەوێت جۆش و خرۆش بە یاریکی دۆستانە بدەن کە لەگەڵ ڕۆژنامەنووسان و نووسەرانی سلێمانی ئەنجامیاندا. یاریزانەکان دوای خۆگۆڕین و خۆ ئامادەکردن و خۆگەرمکردن و ڕاهێنان لەگەڵ تیپی بەرامبەردا تەوقە دەکەن و پەیامی بردنەوە ئەدەن بەیکوێ یەکتردا. یاریە هەریەکە لە ڕەوەستایەق ناو بژوان یەکەم کە ئێستا بە فیکەی دەستی پێکرد لەگەڵ یاریەکە بە فیکەی ناو بژیوان دەستی پێکرد و یاریزانانی تیپی ڕۆژنامەنووسانی سلێمانی بە پۆشینی جلی ڕەنگسپی و چاپکردنی وێنەی ڕۆژنامەنووسانی شەهید لەسەر جلەکانیان و تیپی ڕۆژنامەنووسانی کەرکووکیش بە پۆشینی جلی سەوەز بەشداریان لە یاریەکەدا کرد. گرنگەوەی یاریێکی خۆش بکەین لەبەری ڕۆژانەیەمە لە نێو جەنجاڵی ژیان هەمیشە هەندێک جار زانیاری خۆش زانیاری ناخۆش بە بینەرەکانمان نەدەین ئەمانەوێت لە ڕێگەی ئەوەی کە لەم یاریگای و لە چوارچێوەم لە کێشە سەوزەوە چێژێکی خۆش هەم بە بینەرەکانمان بگەێنین. تۆ بلای بەهمەنە بەهمان یاڵە بەهمان پەرمەتسیە یا الله یا الله الله نیوەی یەکەمی یاریەکە بە 2 گۆڵ بەرامبەر بە گۆڵێک لە بەرژەوەندی تیپی ڕۆژنامەنووسانی سلێمانی کۆتایی هات. لە نیوەی دووەمی یاریەکەشدا هیچ گۆڵێک تۆمار نەکرا و ناوبژیوان بەو ئەنجامە فیکەی کۆتایی یاریەکەی لێدا. بەرامبەر بە یاریزانانی تیپی میدیاکار و نووسەرانی شاری سلێمانی بە ئەنجامی 2 گۆڵ بەرامبەر بە گۆڵێک کۆتایی هات. خانمی یەکەمی عێراقیش کە ئامادەی یاریەکە بوو ڕایگەیاند ئەگەرچی لە یاریش نەزانیت بەڵام سیرکردنی یاری لەو شێوەیە چێژێکی تایبەتت پێدەبەخشێت. لە ڕاستیە وەرزش شتێکە کە هەمومان لە دەوری خۆی کۆ کاتەوە چ لی بزانیت چ لی نزانیت چێژێکت پێ ئەبەخشێ. من خۆم بەش بە حاڵی خۆم هەندێک جار سرم لێ شێوێک کە لە ناوەڕاستەکەیە تیپەکان ئەگۆڕێن من هێشتا هەروازانم ئەبێ لەولات هی بکە بەڵام ئەگەر چی لێشی نەزانی بەڵام چێژێکت پێ ئەبەخشێ کە بەڕاستی لە هیچ شتێکی ترنای. یاریەکە لە یادی 126 ساڵی ڕۆژنامەگەری کوردیدا ئەنجامدرا و ڕۆژنامەنووسان دەڵێن تەنها شوێنی ڕوودا و ڕووماڵکردنی چالاکیەکان شوێنی کۆبوونەوەی ڕۆژنامەنووسان نییە بەڵکو لە یاری و چالاکی جیاجیاشدا بەیەک دەگەن. ڕێزان محەممەد، کورسات نیوز، سلێمانی. ڕۆڵێکی گەورە و کارایان نەبووە لە ئاسی کوردستان و عێراق و تەنانە ڕۆژهەڵاتی ناوەڕاست.